پرسیارێکم هەیە ئاراسیتو یەکەم دەڵێن تۆ سەدان دوێنم زەوی وەرگرتووە ئایا تۆش وەکەوە حیزبانی تر گرد و تەپڵکە و داگیر کردووە حەزەکەم جوابی ئەم پرسیارم بیتەوە زۆر سوپاس دەست خۆش من ئەو ئەرزانی تخواو قەینامایکەکەی ئازێنە بامایکەی پێ بێم ئەو ئەرزانی من کە داگیریم کردووە کوێ بۆ نمونە بۆ نمونەت باسی چاویلانەگەم بەڵێ جابا من حاسەکەم هەن لەسەرەوە بۆ جەنابیشتان و بۆ بینەرانی شیرون بکەمەوە ئێمە جارە من هەموو جارە یەڵم نایشارمەوە هەر خۆیان پێم ئەڵان تۆ بازرگان وەبەرهێنەر بووی وایە یعنی من بازرگانیم کردووە یعنی من سیاسی نەبووم سیاسیە نەبووم موچەم هەبێ مانی چوار پێنج ملیۆن دینارم هەبێ بازرگانیم کردووە وەبەرهێنانم کردووە بەیاسای وەبەرهێنان ئەرزەکانی چاویلان گوندی ئەڵمانی کورسی شمۆرگرتووە چیم لەم ئەرزانە کردووە بە ڕای جەنابە ئیستا چییە بەناوی کێوەیە هەر بۆ معلوماتی جەنابتان هەموو ئەم ئەرزانی باسی ئەکەن دوو خانووی بەناوی خۆم و ماڵی دایکم وە هەموو ئەوانەی ترەکی خەڵکن ئیستا کورستی 1600 شوقەیە خۆی من نییە منی تیا ناژیم 1600 خێزانی ئەم شارە پەرچی زۆری ژنەیشان گەنج بوون کە تازە چوبوونە پرۆسی هاوسەرگیریەوە شوقەکانمان پێدان بە مانگی 100 دلار تەسەوەرگەن 100 دلار لە خوا بەزیابێت چونە ناو خانووی خۆیانەوە و دوای ئەوە فەتێ دوایەوە کە 2000 دلار یا 3400 دلار پێشەکەیان دابوو 11 دەفتەر یعنی 100,000 دلاری بۆ کردن واتە ئەو ئەرزانە هی من نییە کاکە بە بۆرهێنان وەرم گرتووە کردووە بە خانوو فرۆشتم و یاوم بە خەڵک ئیستا هی خەڵکە باسی چاویلان دەکەن چەند کەس لە ئێوە لە عیلەی ئێوە لە کەس و کارتان ئەچن بە 1000 نامەنجەڵ یا پراغە بن و لە چاویلان دەیخۆن وایە ئەی تویژدانتان چەند کەس نامەنجەڵ یا پراغتان بدووە بۆ سەری ڕەش بیخۆن کەس باوەڕ ناکەم چەندتان مەنجەڵ یا پراغتان بدووە بۆ گردی دەباشان و گردی زەرگەتە تا ئێستا کەستان چوون لەبەر ئەوە لەبەرەوە ئەو سیاسیانە ئەو حیزبە سیاسیانە سەریان لێ تێکچووە ئێمە وەبەرهێنانمان وەرگتەوە من قەت نەمشاردەتەوە بەیاسای وەبەرهێنان ئەرزم لە حکومەت وەرگتەوەم جاری شتومە ئەرزەکەیان نایەتێ بە خۆڕایە پارەیەکی کەم ڕیکلاممان بۆ کردووە خانوم فرۆشتەوە خانووکەم ماوە بەخەڵ نەمشاردەتەوە نەمدزیوە یاساکە خراپە یا باشە ڕاست دەکەن حەقی خۆتان من ڕەنە بچمە حکم ئەو یاسایە بگۆڕم بەس بەیاسا ئەرزەم وەرگتەوە کردومە بە خانوو ئیسفادەم لێکرۆ بەڵام ئێستا خانووەکان هی خەڵکن چاویلان بەناوی 9000 خاوەن پشکەوەیە خەڵک چێ بە 1000 هاوڵاتی ئاسایی بە 1000 ناوچێتە چاویلاندەوە باشە بەڵام پێم بڵێن ئەمان لە کوێ بازرگانیان کردو ئێستێکی ملیۆنان مەتریان بەناوەیە بەس سەری ڕەش دەیان ملیۆن مەتر ئەرزێ بە گوند و قەزا و ناحیە و زۆری شوێنەکان داگیریان کردووە دەباشان 2 ملیۆن مەترە گردی زەرگەتە 300-400 هەزار مەترە ئەمانیان لە کوێ بۆ خۆ بازرگانیان نەکردووە پاشان کێ توانێت لەو گردانی ئەوان مستەفید بێت بەس نیە من خەڵکات و تیای نیشتە جێ بەس نیە من خەڵکە چێ بە 1000 نامەنجەڵ یا پراخی تیا خوا لە چاویلان ئەی ئەوان چ خەڵک کێ چی ئیسفادەیەکی لێ کردوون بۆیە ئەوانە هەمووی سەیری کەن پرۆسەیەکی ناشرینکردنی نەوەی نوێ و منە نەوەی نوێ لە ڕێی منەوە ئەیانەیە بە خەڵک بڵام لە کاک ئێمەش دزینەوە شاسوار و نەوەی نوێشەر وکو ئێمە دزین ئەی ناڵێ ئێمە دزنین ئەڵێ ئێمە دزی نەمانیش دزن یعنی دەتوارێتەوە حیزب ئافەرم بە هەموو حیزبەکانەوە کەسە ناڵێ ئێمە دزنین ئەڵێ قەیچێکە وەڵامش گردمان داگیر کردەوە شاسواریش داگیری کردەوە ناڵە شاسوار بازرگانی کردەوە وەبەرهێنانی کردەوە بۆ وەبەرهێنان بە یاسا وەریگرتەوە بەس تۆ بەچی وەریگرتەوە باشە هەمووی ئەڵێ وەڵا شاسوار پارەی خەڵکی خواردەوە یکێ نییە ڕۆژە ڕۆژان بڵێ ئەرە کاکە تۆ لە دەسەڵاتا بووی یعنی چی پارەی خەڵکی خواردەوە کە لە دەسەڵاتا بووی بۆ لێپرسینەوە لێ نەکرد وانییە بۆیە ئەم قسانە تکاتان لێ یەکەم مەسەلە من نین کە لێمە دەن خۆ بۆ معلومات هەمن ئێستا توان بچمە ماڵەوە چی ماوە لەمە چۆن ماڵەوە کەسیش باسم ناکات هەر وەکو جاران ئەم بەرپرسی حیزبیەکانە هاتن شوقیان لاکرم خانویان لاکرم تۆزە خاتمە گرتن و ئیتر هەموو دنیاش بدزیایە ئەم بەرپرسی حیزبیانە بە هەموو حیزبەکانەوە بە دەسەڵات ئۆپۆزسیۆنەوە قەت قسەیان ناکرد تۆ دیقەتی بەنیستا و هەموو کۆمپانیایە هەیە لە کوردستانە لە سلێمانی لە هەولێر ملیارها دۆلاریان هەیە پاڵاوگەی نەوتیان هەیە مۆبایل ئەنتەرنێت ئەم هەموو دزیە ئەکرێ تویژدانتانە بیننەوە حیزبانی ئۆپۆزسیۆن و دەسەڵات باس یەک دەوڵەمەندی تر بکات بۆ بەڕای ئێوە بۆ تۆ بڵێ شاسوار خراپترین پیا و دسترین پیا و ئەوە نیە خراپترین بەشەری ئەم کوردستانە بێت نەخێر لەبەرۆی شاسوار ملی بۆ ئەوان نیاوە لەبەرۆی من پارەی ئەوانم ناوێت لەبەرۆی من تەنازلم بۆ نەکرد لەبەرۆی من پارەیشم نەدزیەوە بۆیە جنێوە بمنێن ئەیگنا ئەم توانی سە پاڵاوگەی نەوت دانم لەگەڵم حیزبانەیە شەریک بوون پارەیان بمێ و کەسیش باسی ناکردم بەس ئەوەم پێ ناخۆشە هاوڵاتیەکی ئاسایی فەقیر کە ئیسە لە ماڵەوە دانیشتە گوێ لە من یا گوێ لەم ڤیدیۆی منە ئەوانە دزیان لێ یەکەن دەوڵەمەنەکانی سلێمانی و هەولێر و دۆک و کەرکووک و هەڵەبجە دزی لە خەڵکی شارەکە یەکەن یەک حیزب باسیان ناکات
ئەم هاوڵاتی سادەیەش بێت وابزانێ یەکێتی و پارتی و گۆڕان و یەگرتو و کۆمەڵ و بەرهەم ساڵح و کێو کێو کێ لەبەر خاتی کابرای هاوڵاتی لەبەر خاتی هاوڵاتیەکە گلی لە منەکات نازانێت کە لەبەر ئەوە گلی لە منەکات کە خەمیوەتی پۆستەکەی لەدەستبات و دەسەڵات لەدەستبات و سبێنێت زیتری بۆ نەکرێ بۆیە ئەو شتانە سارمان ناکاتەوە جوابەکەی زۆر زۆر ئاسانە منیش وەکو ئەو سەرمادانیترم کردایسە کەس باسی